بالا جیازەکانی ناویچەتی پەیوەندیەکانیان لەگەڵ لاهور شێخ جەنگی لە دژیب نەماڵی تالەبانی بەکار دەهێنن. بەپی زانیاریەکانی بوار لە ماوەی مانگی ڕابردوودا باڵ تالەبانی چەندین جار هەوڵی داوە کۆبنەوەی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی ڕێك بخرێت بۆ دەنگدان لەسەر هەڵوەشانەوەی سیستەمی هاوسەرۆکی لە ناو یەکێتی نیشتیمانی کوردستان و هەڵبژاردنی ناوبراو بە سەرۆکی یەکێتی. بەڵام سەرجەم هەوڵەکانی باڵ تالەبانی بێ ئەنجام بوون، ئەمەش بەهۆیەوەی تا ئێستا نەیتوانیوە دەنگی دوو لەسەر سێ ئەندامانی سەرکردایەتی مسۆگەر بکات. بەپێی زانیاریەکانی بوار باڵ تالەبانی ترسی هەیە لە کۆبنەوەی ئەنجومەنی سەرکردایەتی، تەواوی ئەندامانی سەرکردایەتی یەکێتی دەنگ بە هەڵوەشانەوەی سیستەمی هاوسەرۆکی بدەن. بەپێی زانیاریەکانی بوار ئەمەش بەهۆی ئەوەیە باڵە جیاوازەکانی ناو یەکێتی نایانەوێت کێشەی هاوسەرۆکی لە ناو یەکێتی کۆتایی پێبێت، بەڵکو دەیانەوێت ئەم کێشەیە بە هەڵواسراوی بمێنێتەوە هەر کاتێک بیانەوێت سیستەمی هاوسەرۆکی لە دژی باڵ تالەبانی بەکاربهێنن.